گفتوگۆکەی نێوان سوکرات و پۆڵس بەرەوە ڕۆشت کە لەبارەیەوە بدوێن کە ئایا زوڵمت لێ بکرێ باشترە یا زوڵم بکەیت؟ تەبان لە گفتوگۆکە لێرە بەدواوە لەسەر دوو بابەتە دوو مەسەلەیە کە پۆڵس و سوکرات تیایا ناکۆکن هەر یەکەشیان شێوازی بەڵگەهێنانەوەی خۆی هەیە بۆ ئەوەی بڵێ ئەو مەسەلەیە ئاوایە و ئاوا نییە. ئەو دوو مەسەلەیە یەکێکیان ئەوەیە کە ئایا ئینسان کەوتە شوێنێک بەینی دوو شت یەکێکیان ئەوەیە کە زوڵم بکا یا زوڵمی لێ بکرێ کامیان باشە تووشی ببێت یانی ئەوەی کە زوڵم بکا یا وەکو زوڵمی لێ بکرێت سوکرات پێ وایە زوڵمت لێ بکرێ باشترە لەوەی زوڵم بکەیت یانی زوڵم لێکراو بی باشترە لەوەی کە زوڵم کەر بی یا زاڵم بیت ئەمە مەسەلەیەکیانە مەسەلەی دووەمیان ئەوەیە باشە ئەگەر دابنێ تۆ بار هۆیەک بوو زوڵ وات یعنی کەوتیتە شوێنە کە زوڵم زوڵم بکەیت ئەوە زوڵمەکەت کردووە و ئیتر بۆ نمونە کەسیش پێی نەزانی و زوڵمەکەت کردووە لە حاڵەتای کە تۆ زوڵمەکەت کردووە لە زوڵمکردنەکە بوویتەوە ئایا ئەم کەسە هەر ئاوا بمێنێتەوە یا وەکو چارێکی خۆی بک بچێ ئەو زوڵمەی کردوویەتی سزاکەی وەرگێ لە بەرامبەر یا سزایەک وەرگێ سزایەکی شایستە کە وای لێ بکا بیگەڕێنێتەوە بەر لە کاتی زوڵمکردنەکە ینی ئەو دۆخەی تێی کەوتووە بەهۆی زوڵمکردنەکەوە چونکە کاتێک ئەم کەسە زوڵمەکە دەکات لە ناوەوە لە ڕووی لە ناوەوەی بریندار دەبێت ینی دۆخێکی تایبەت بۆی دروست دەبێت تاوان ئەم تا تا ئەم زوڵمە بەردەوام بێت لە ناویا بێت ئەو دۆخاوی شەر لە ناویا بەردەوامە ئایا ئەم کەسە بچێت یانی ئەوەی کە زوڵمی لێ کردووە ئەم زوڵمی لێ کردووە قبوڵی ئەوە بکا و بچێتەوە بەردەمی بڵێەوە من ئەم زوڵمەم لێ کردی تۆ ینی سزایەکی شایستەم بدە کە بە قەدەرە و زوڵمە بێ کە من کردوومە و بەمە خۆی لەو دۆخە دەرکات یاوەکو بەو حاڵەتەوە بمێنێتەوە تاوان لای پۆڵس ئەو دەیەوێ ئەوە بسەلمێنێ کەسەکە زوڵمەکە بکا و نەچێ بە دەمەوە کە سزاکە وەرگرێت بەبێ سزا زوڵمەکە هەڵگرێت و بە زوڵمەکەوە بمێنێتەوە ئەمە خۆشبەختترە لەوەی کە بچێ چی بکا ئەو ینی زوڵمەی کردوویەتی بە سزایەک خۆی لێ پاکاتەوە تەبعەن لێرە ئەگەر سەیری ئەم دوو ڕێیە بکەین ڕێیەکیان لەوێوە هاتووە کە بیر لەوە دەکاتەوە ئینسان ئەگەر بێت و لە دەرەوە و بە ڕواڵەت خۆشبەخت بوو ئەوە ئیتر بەسە ناوەوەی وێرانیش بێ کێشە نییە خۆی لەگەڵ خۆیا کە خۆی لەگەڵ خۆیا دەمێنێتەوە چۆنە ینی سەیری خۆی دەکاتەوە ئایا ئەم کەسە دەتوانێت سەیری خۆی بکاتەوە دەتوانێت خۆی بە کەسێکی جوان بینێ مرتاح بێ بەخۆی یانی لەگەڵ خۆیا ئارام بێت لە ناوە کە خۆی تەنیا دەمێنێتەوە خۆی لەگەڵ خۆیان دەمێنێتەوە ئەو شوێنەی کە خۆی و خۆی تایە هەیە ئایا ئەو شوێنە ئاوەدان بێت و شوێنێکی باش بێ یا ئەو شوێنەی کە لە دەرەوە ئێمە لەگەڵ ئەوانی تراتایە هەیە یعنی دەرەوەم ئاوەدان بێ باشترە یان ناوەم دەرەوەم دۆزەخ بێ باشترە یا ناوەوەم؟ کامیان؟ من لە دەرەوە زەرەر بکەم باشترە یا لە ناوەوە؟ یانی ئەو عالەمە ناوەکیەی خۆم کە خۆم لەگەڵ خۆمە تەبعەن ئەوەی کە هەوڵ دەدا دەرەوەی وێران دەبێ ئیتر دایمە لە خۆی ڕادەکا و دایمە پێویستی بە خەڵکی ترە کە لەگەڵیا بێ تاوەکو نەچێتەوە ئەو شوێنە لەبەرئەوەی ئەوێ وێرانە. بەس ئەوی تریان بە پێچەوانەوە یانی هەموو ئەوە قبوڵ دەکات لە دەرەوە بەس بە مەرجە بتوانێت پارێزگاری لەو مەنتیقە ناوەکیەی خۆی بکا و تیایا بە ئارامی بمێنێتەوە. لەبەرئەوە ئەمە دوو تێڕوانینە یەکێکیان زاهیر بینە یەکێکیان تەنها ئەوە دەبینێ خۆشبەختیەکی ڕواڵەتیانە دەبینێ یەکێکیان خۆشبەختیەکی ناوەکی دەبینێ کە خۆشبەختیەکە جەوهەریانە بەستراوە بە تۆوە و ئەم خۆشبەختیەیە وا دەکا لە کەسێک ئەوە ئەو ئارامیە وا دەکا لە کەسێک کەسێک فەڕزن لەسەر ئەوەی کە بە ناحەق زیندانی کراوە کەچی ئەو کەسە ئارامی ناوەی تێک ناچێ یعنی فەرق نییە لە لای ئەو لە زیندانایە یا لە ماڵەکەی خۆیەتی بە نسبەت ئەو شوێنەیەوە بۆچی چونکە نەیەشت ئەو شوێنەی پیس بکرێ فەرزە نەیەشتوە ناچاری کەن بەوەی بۆ نمونە ئەم کەسە لەسەر ئەوەی گیراوە کە ناچار کراوە زوڵم لە کەسێ بکا ناچار کراوە کەسێ بکوژێ بەڵام ئەو نەچوە بیکوژێ بۆ نمونە هەر ئەوەی سوکرات ئەوەی لە دادگاییەکە هەیە کە دەسەڵاتی ئەو کاتەی ئەسینە کە سوکرات بەشێکە لەو دەسەڵاتە و هینی هەیە مەسولیەتی لە ناوە دەسەڵاتە هەیە دەینێرن بۆ ئەوەی کابرایەکەیە لەسەر شتێک کە شتەکە هی ئەوە نییە کە بکوژرێ بیەن و بیکوژن و ئەو پێنج کەسی ترن پێنج کەسن بەوەوە سوکرات ناڕوا ئەمە چییە بۆچی بۆ ئەوەی فعلەن ئەو ناڕەواییە نەچێتە ناویەوە ناوەوەی ئارامی ناوەوەی تێک بدا یعنی مەملەکەتەکەی ناوخۆی وێران بکە بەڵام لە عینی کاتا نەچوونیشی ڕووبەرووی ئەوەی دەکاتەوە کە خۆی لە جیاتی ئەو بکوژێ بەڵام لەگەڵەوەش ئەوە دەزانێت کە ئەگەر نەچێت دەیکوژن ئەو ناچێت بەڵام ئەوەیە دوای ماوەیەکی کەم ئەو دەسەڵاتە دەڕوخێ سوکرات بە قەدەرێک یانی دەردەچێت لەوەی کە بکوژن ئەمەی کە ئاوا خۆپارێزە لەگەڵ ئەوەی کە ئەوەی کە ناوەی بە پاکی ڕادەگرێ و دەیپارێزێ کار کاتێ لەگەڵ خۆیەتی و سێری خۆی دەکاتەوە لەم کاتێک کە لەگەڵ خۆیەتی لەگەڵ کەسێکی پاکایە یانی کە لەگەڵ خۆیا دەبێت لەگەڵ کەسێکا هەیە کە هیچ ئازاری کەسی نەداوە زوڵمی لە کەس نەکردووە لەگەڵ کەسێک کە ناوێرێ لەگەڵ خۆیان بێت یانی تەنانەت ناوێرێ لە ئاوێنەشا سەیری خۆی بکاتەوە یانی ناوێ لە ئەساسەوە هەست بە خۆی بکات ئەمە تێڕوانینی ئەم دوو دوو جۆرە لە ئینسانە کە ئەم دوو ڕێگە جیاوازیان هەیە سوکرات نوێنەری ئەو تێڕوانینەیانە کە بەهەشتی ناوەوە ناگۆڕێتەوە بە بەهەشتی دەرەوە یا جەهەنەمی دەرەوە ناگۆڕێتەوە یانی دەرەوەی جەهەنەم بێ لەلای باشترە تا ناوەوە ناوەوەی ئاوەدان بێ باشترە لەلای لە دەرەوە بەس ئەوی تر بە پێچەوانەوە دەرەوەی ئاوەدان بێ ئیتر ناوەوەی وێرانە چۆنە خۆی لەگەڵ خۆیان بینی خۆی و خۆی چۆنە ئەمە کێشە نییە فەرزەن کاتێ کەسێکە زوڵمێک دەکا و کەسیش پێی نازانێ بەڵام یەک کەس پێی دەزانی ئەو کەسە خۆیەتی ئەم خۆی کە پێی دەزانی لەگەڵ ئەم خۆی کە وا دەزانێ کەس پێی نازانێ ئەو خۆی کە کەس پێی نەزانیوە ئەم خۆیە لەگەڵ خۆیە خۆی لەگەڵ خۆیە دایمام خۆیان کە پێی زانیوە وەکو هەر کەسێکی تر کە پێی زانی بێ و بیبینێ ئەمان حاڵەت دروست دەبێ بەس ئەم کەسە بۆی توشی ئەمە نەبێ ناتوانێ مواجەهەی خۆی بکات ناتوانێ سەیری خۆی بکاتەوە ناتوانێ لەگەڵ خۆیا بێت یانی ئەو دەرگایی لە خۆی دادەخا کە دەرگای ماڵە ڕاستەقینەکەی خۆیەتی جا لێرە بابەتەکە لێرایە ئەوەی سوکرات دەیەوێت لەوێوە لەم بابەتە بەڵگەکاری بۆ بابەتە بکە کە چۆن ناڕەوایی چی لە ئینسان دەکە ئەی ئەوەی کە لە ڕێگەی ناڕەواییەوە دەست دەکەوێت، ئایا ئەو شتە ڕواڵەتیانە ئینسانەکە خۆشبەخت دەکەن؟ ئەگەر بێت و لە ناوەوە ئاوا بێت، نەتوانێت بچێتەوە ناو ماڵە ڕاستەقینەکەی خۆی، ئەم کەسە فعلەن هەمیشە ئیتر ئاوارە دەبێت لە ماڵەکەی خۆی، ئەوەی کە ئاوایە و فعلەن نەگەل لەگەڵ خۆیە، لەگەڵ هیچ کەسێکی ڕاستیشا ناتوانێت ئیتر لە پەیوەندیا بێت. ئەوانەی کە بۆ پاراستنی خۆی. ئەوانەش خەڵکانێکن دەبێ وەکەوە ئەو هەر تاوانبار بن ئینجا تاوانکار بن ئینجا دەتوانن پێکەوە بن. جا ئەمە ئەو دوو تەسەورەیە. ئینجا هەریەکەیان شێوازێکی هەیە لە بەڵگەکاری بۆ ئەوەی ئەمە ساغ کاتەوە، سکرات ئەوە ساغ کاتەوە کە کەسەکە زوڵمی لێ بکرێ، بۆچی؟ چونکە زوڵمی لێ بکرێ باشتر لەوەی زوڵم بکا، بۆچی؟ چونکە ئەگەر زوڵمی کرد یەکسەر ئەو شتە لە ناویا دروست دەبێ ئەو دۆخە، بەڵام زوڵمی لێ بکرێ لەبەرئەوەی زوڵمی نەکردووە ئەو شوێنەی وەکو خۆی دەمێنێتەوە، بە پارێزراوی دەمێنێتەوە. وەک ئەوەی کە کەسەکە ناچارە یا زوڵم بکا یا زوڵمی لێ بکرێ، زوڵم لێکرانەکە قبوڵ دەکا، لەبەر چیە؟ لەبەر پاراستنی ئەو شوێنەیەتی بۆ ئەوەی زوڵم نەچێتە ئەو شوێنەی. جا لێرەوە مناقەشەکە لەسەر ئەوەیە، بەڵام ئەم گفتوگۆیە جارێ هیچ تاکو یانی تیایا سوکرات ناچێتە ناو بەڵگەکارییەکانی خۆی بە چ ئەو بەڵگانەی کە ئەو دەیەنێتەوە بۆ ئەوەی ساغی کاتەوە ستەم زوڵم لێکراو لە دۆخێکی باشترایە لە زوڵم کەر وە لە عەینی کاتا کەسێک کە زوڵمێکی کردووە سزاکە وەرگرێ باشترە لەوەی کە بە زوڵمەکەوە بمێنێتەوە وە ئەو ئەم بەڵگەکاریەکی ورد دواتر دەکا بۆ ئەمە وە کۆمەڵە هەر لە ڕێگەی عەقڵەوە ئێمە لێرا پێویستمان بە چی نیە پێویستمان بە نەقڵ نیە پێویستمان بەوە نیە بڵێین ئەها فڵانە کەس زوڵمی نەکرد خۆشبەخت بوو یانی پێویستمان تەنها بە خۆمان یانی ئەو دوو کەسە بۆ ئەوەی ئەو شتە ساخکەنەوە تەنها پێویستیان بە خۆیانە پێویستیان بە عەقڵ ئەو عەقڵەیە کە لەناو خۆیانە و ئەو هەستانەیە کە لەناو خۆیانە هەستکردن بەرامبەر ئەو شتە دروست دەکەن جا لێرە ئەومان باس کرد کە لەوانەکەی پێشوو بەڵگەکەی پۆڵس بەڵگەیەکی نەقڵییە باسی ئەو پاشایە دەکا کە لەگەڵ ئەوەشا بە زوڵم دەسەڵاتەکەی دەست کەوتووە بەڵام لەبەرئەوەی بکوژ و ببڕەر خۆیەتی و کەس ناوێرە دەستی لێ بدا بەس ئەو دەوێرێ ئەو دەتوانێت دەست لە هەموو کەسێک بدا مادام ئەمە دەتوانێت بکا کەواتە ئەو خۆشبەختە ئێستا لەناو کۆشکەکەی خۆیە زۆر زۆر ئارامە زۆر خۆشبەختە بە ژیانێکی خۆش دەژی. ئەمەی هێناوەتەوە بۆ ئەوەی کە سوکرات قەناعەت پێ بێنێ بەوەی کە ستەمکارەکان خۆشبەختن، ستەم لێکراوەکان بەدبەختن. ئەوەی کە ئەم ستەمکارە کوشتونی، ئەوەی کە ئەوانە بەدبەختن. جا لێرە خۆی ئەگەر ئاوا بیرکەینەوە بزانین پۆڵس ئەم هێزە لە کوێوە وەردەگرێ کە بڵێ کەسی ستەمکار خۆشبەختە و تۆ ستەم بکەی باشترە لەوەی کە ستەمت لێ بکرێت. ئەمەی لە کوێ وەرگرتووە؟ ئەمەی لەو هەستە عامەی خەڵک وەرگرتووە کە فعلەن خەڵک تیایا حەسوودی دەبا بەو کەسانەی کە بە زوڵم دەسەڵ بە زوڵم دەسەڵاتێکیان دەست کەوتووە و هەر شتێک دەیانەوێ بیکەن دەیکەن. ئەمە تەسەوری ئەو کۆیلانەیە کە بەرامبەر ئاغایەک هەیانە کە دەیانچەوسێنێتەوە و ئەوان پێیان وایە ئاغاکە خۆشبەختە، ئاغاکەیان کردووەتە چی؟ نموونەی باڵای خۆیان، چونکە ئەوانیش حەز دەکەن وەکو ئاغاکە خۆیان بکوژ و ببڕ بن. یانی کاتێک کە ستەمکارێک هەیە و ستەملێکراوەکان هەن، ستەملێکراوەکان ستەمکارەکە دەبێتە ئایدیاڵ لەلایان ئەوەی ستەمکارەکە هەیەتی و ئەو دەسەڵاتە و شتانەی کە هەیەتی ئەمە دەبێتە نموونە بۆیان و ئەوانیش ئەوەیان دەوێ لە لای ئەمانە ستەمکار وەزعی باشترە لە حاڵێکی باشترایە لە ستەملێکراو. ئەمە هەر وەکو لە مەوزوعی فەقیر و دەوڵەمەنیشا وایە، کابرای دەوڵەمەند بە ناڕەوا پارەکەی دەست کەوتووە، لەبەرئەوە بەو پارەیە هەموو شتێ دەکا و سەفەر دەکا و فڵان دەکا و فیسار دەکا، بەڵام ئەم پارەی ئەم فەقیرەکەی کە ئەم پارەکەی لێ سەندووە، لەبەرئەوەی ئەویش ئەوەی دەوێ، ئەوە چی نموونەی ئەوە؟ ئەو کابرا دەوڵەمەنە کە بە زوڵم ئەمەی بە ستەم ئەو پارەی کۆ کردووەتەوە. وە گەر ئەمانەش بۆیان بلوێ لەبەر ئەوەی ئەو دەستکەوتەنەیان هەبێ قبوڵی ئەوە دەکەن چی بکەن؟ ستەم بکەن. وە ئەگەر ئاوا بە گشتی سەیری خەڵک بکەین، خەڵک لەبەر ئەوەی وا تەسەور دەکا موڵک و ماڵ و دەسەڵات خۆشبەختی دەکا، ئەوە ڕەئیە گشتیەکە لەگەڵ چیایە؟ لەگەڵ ئەوایە ئەو کەسەی دەوڵەمەنە ئیتر دەوڵەمەنیەکەی بە هەر جۆرێک دەوڵەمەند بووبێ یا ئەوەی دەسەڵاتدارە ئەوە خۆشبەختە ئەویش ئاوات دەخوازێ ببێتە خاوەنی دەسەڵات و خاوەنی موڵک و ماڵ ئیتر بە هەر ڕێگایەک دەستی دەکەوێت ئەوە کێشە نیە لەلای. بۆچی چونکە ئەوەی ئامانجە لەلای ئەو دەستکەوتانەیە کە تۆ دەستی دەخەی ئیتر بە ڕێگاکەت بە ستەمکردن دەستی دەخەی بە ناڕەوا یا بە ڕەوا ئەمانە مۆزوعی نین ڕەوایە یا ناڕەوایە مۆزوعی نین ئەوەش ناڕەوا و ڕەوا مۆزوعی نەبوو هەر سەروەت و موڵک و شتەکان مۆزوعی بوو حتمما ئەو کەسە تەنها یەک ڕێگای هەیە بۆ ئەوەی بگات بەو شتانە ئەویش چییە؟ ئەویش ڕێگای ستەمکردنە. وە ئەوەی کە بە ناڕەوا ئەو شتانە یانی بە ڕەوا ئەو شتانەی دەست دەکەوێ لە ڕاستیا ئەو کەسە ئەو شتانەی ناوێ ئەو کەسە ئەوەی دەوێ کە ڕەوایە یانی ئەگەر بە ڕەواش دەستی کەوێ هەم دەسەڵاتەکەی دەستکەوێ هەم مڵک و سامانەکە مڵک و سامانەکە لە لای ئامانج نین نە موڵک و سامانەکە نە دەسەڵاتەکە هیچ کامیان بۆ ئەو مەوزوع نین، ئەوەی گرنگە ئەو لە دۆخی لەو حاڵەتە بمێنێتەوە کە بوونێکی ڕەوای هەبێ، بەوەوە بژی کە ڕەوایە، لەگەڵ خۆیا لە ئارامیا بێت. لەبەرئەوە لەو شوێنە ئەو بەردەوام ئامادەیە هەموو ئەوەی کە هەیە لە دەستی بدا بەڵام چی نەکا ناڕەوایەتیەکی پێ نەکرێ بۆ نمونە ئەم کەسەی کە ئەو دەسەڵاتەی دەستکەوتووە بزانێ خەڵکەکەی ناچاری دەکا بەوەی ناڕەوایەتیەک بکا ئیستعداد هەیە لە کورسیەکەی بێتە خوارێ و واز لە هەموو شتێک بێنێ بچێ بە ژیانێکی سادە بژی بەڵام بە مەرجێ ئەو ناڕەوایەتیەی پێ نەکرێ لەبەرئەوەی ئەمەی ئەوەی ئەوەی کە ئەم موڵک و سامان و دەسەڵاتەی دەوێ تاکە ڕێگایەک لەبەردەمیا هەیە ئەگەر ئەمە ئامانجەکەی بێ ئەویش چیە؟ ڕێگایەکە ڕێگایەکی ناڕەوایە یانی ڕێگایەکی ڕەوامان گەر هەش بێ بۆ ئەوەی ئەو شتانەمان دەستکەوێ ئەوە شتەکان ئەو کەسەی کە بەو ڕێگا ڕەوایە ئەو شتانەی دەست دەکەوێ ئەو شتانە لە لای بەهای ئەوەی نییە ناڕەوایەکی پێ بکرێ یانی ناڕەواییەکی تر ئەگەر بچووکیش بێ یانی ئەمە بەسراوە بە بەهای ئەو شتانەوە ئەو شتە ڕواڵەتیانەی کە هەیە ئەوانەی ئەم شتانە لەلایان گەورەن و ژیانیان هەست دەکەن بەستراوە بەو شتانەوە، ئەگەر ئەو شتانەیان نەبێ ئەوە بەدبەختن، ئەوانە ستەمکاری بە چی دەزانن؟ بە باش دەزانن، چونکە ئەو کاتە ستەمکاری نزیکترین ڕێگایە، کورتترین ڕێگایە بۆ بەدەستهێنانی چی؟ بەدەستهێنانی هەم دەسەڵات و هەم موڵک و ماڵ. بەڵام ئەوانەی کە ئەوەی لەلایان مەوزوعە، ڕەوایەتیە، دادوەریە، حەقە، ئەمانە ئامانجەکانن. دەیەوێ بە یانی ناڕەوایەتی خەرقی نەکا، نەیەتە ناوی، ناوەی کاول کا. ئەم جۆرە لە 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 ئینسان دەسەڵاتی هەبێت و نەبێت هەر هەمان شتە، بە عەکسەوە کە دەسەڵاتی هەبێ بۆ ئەو سەختترە، چونکە کە دەسەڵاتی هەبوو زیاتر تووشی ئەوە دەبێ ناچار بکرێ بەوەی ناڕەوایەتی بکا لەوەی ئەگەر دەسەڵاتی نەبێت. بەڵام ئەوەی کە چاوی لەمانەیە خۆشی لەمانە دەبینێ ئەو کاتە حەتمەن مادام ئەمانەی لەلا ئامانجە ئەو کاتە ئەمە ڕەوایەتی دەدا بە چی؟ بەوەی کە ستەمکاری باش بێت و ستەمکار خۆشبەخت بێت. لەبەرئەوە پۆڵس لەبەرئەوەی ئامانە بە خۆشبەختی دەزانێ پێی وایە ستەمکار خۆشبەختە و ئەوەی زوڵم دەکا خۆشبەختە ئەوەی زوڵمی لێ دەکرێ ئەوە بەدبەختە پێ. جا بزانین دوایەوە گفتوگۆکە بگەڕێنەوە سەر گفتوگۆکە بزانین چی ڕوو دەدا. ئەڵێ پۆڵسی ئازیز هەر لە سەرەتای قسەکردنەکەمانەوە من سەرسام بووم بە توانای تۆ لە وتاربێژیدا. کە وتاربێژی سوورەت بۆ دروست دەکا وێنەی کەسێکت بۆ دێنێ دەڵێ ها ببینە ئەو کەسە ئاوایە نمونەت بۆ دێنێتەوە ئێتە حکایەتت بۆ دروست دەکا لەسەر ئەساسی حکایەت و نمونە هێنانەوە و باسکردن و ئەوانەی کە ئیتر هەموو وتاربێژەکان عادەتەن پشتی پێدەبەستن بۆ ئەوەی قەناعەت بە خەڵکێک بێنن کە هەیە حکایەتێکی بۆ دەکا بۆ ئەوەی بۆ نمونە پێ بڵێ. فڵانە شت خراپە. حکایەتێکی بۆ دێنێتەوە دەڵێ فڵانە کەسێک هەبوو ئاوای کرد ئاوای کرد ئاوای کرد دواتر ئاوای لێ هات ئا ئەمە خراپە. ئەویش تەبەن لە ڕێگای حکایەتەوە و حکایەتە هێناویەتەوە. ئەمە تەبان ئوسلوبی وتاربێژە. ئەڵێ تۆ لە وتاربێژیا لێهاتووی دەزانی چۆن بەڵگەکاری بکەی بەڵام تێبینی ئەوەشم کرد کە تۆ لە گفتوگۆدا بێ ئەزموونی. یانی گفتوگۆکە لە گفتوگۆکردندا کە بەڵگەکە حوجەتەکان حوجەتی عەقڵین تۆ هیچ حوجەتێکت نییە ناتوانی گفتوگۆ بکەی دیالکتیک بکەی ئەوەی کە هەتە وتاربێژیە یانی توانایەکە توانای وتاربێژیە. ئا ئەمە بوو ئەو بەڵگەیەی باوەی کە مناڵێک بۆچوونەکەی منی پێ هەڵدەوەشێنێتەوە، وەک پێشتر هۆڵس دەڵێ، بۆچوونەکەت منداڵێکیش هەڵیدەوەشێنێتەوە. یانی چی؟ یانی خەڵک هەمووی بڕوای وایە کە ئەو خەڵکانەی دەسەڵاتیان هەیە و بە ستەم دەسەڵاتەکەشیان ئەگەر پێگەیشتبن، مادام موڵک و سامان و دەسەڵات و ئەو شتانەیان هەیە کەواتە خۆشبەختن. ئەڵێ یانی تۆ تەواو باوڕت بەوە هەیە کە ئەوەی من سەلماندوومە تۆ بە بەمە هەڵت وەشاندووەتەوە؟ بەڕاستی پیاوی ستەمکار لەلای تۆ خۆشبەختە؟ ئاخر چۆن بەمە تۆ سەلماندنەکەی من دەتوانی هەڵبوەشێنیتەوە لە کاتێکدا من سەر لەبەری مەسەلەکە ڕەت دەکەمەوە؟ یانی تۆ ناتوانی ئەم بەڵگەکارییە من هەڵوەشێنیتەوە ئەگەر بێت و بەو حوجەتانە هەڵی نەوەشێنیتەوە کە بەڵگەکارییەکەی پێ هەڵدەوەشێتەوە. تۆ هەر لە خۆتەوە قسەیەک لەولاو بێنی و لەملا بێنی بەوە من ڕازی نابم بەوە تۆ ناتوانی قەناعەت بە من بێنی کە ئەمەی من وتومە نادروستە تۆ دەبێ بە ڕێگای دیالیکتیک و بە بەڵگەی تر بێیت ئەمەم بۆ ساغکەیتەوە چونکە بەم بەڵگانە ئەم مەسەلەیە ساغ ناکرێتەوە بڵێ ها فلانە کەس ئاوا بوو بۆچی چونکە فلانە کەسیش هەیە ئاوا بوو بەڵام بەدبەخت بوو فڵانە کەسیش بە زوڵم بە ستەم دەسەڵاتێکی گرتە دەست بەڵام دواتر ئینقلابێکی بەسەرا کرا بە هەزار شێوە تەعزیب درا بۆ نمونە بۆچی چونکە تۆ نمونەی یەک دنیا نمونەی ترت هەیە چۆن نمونە دەیە بۆ ئەوەی ئەوانەی کە زوڵمیان کردووە تا مردوون لە ئینقلابێکیان بەسەرا نەکراوە هەر خۆیان ئاوا بە من مردوون نمونەی ئاواشە دەیە کە ئەوانەی زوڵمیان کردووە دوای ئەوەی کە ماوەیەک زەمەنێک دەسەڵاتیان بەدەسەوە بووە ئێ ئەمانە دواتر کە دەسەڵاتەکەیان لە دەستداوە چیان پێکراوە یعنی خەڵکەکە سزای داون لەبەرئەوە تۆ ئەمە دێنیتەوە دەبێ نمونەکەت ئاوا بێ کە من نەتوانم شتێکی تر بێنمەوە بڵێم ئەها ئەمەش هەیە پێچەوانەی ئەوەی تۆیە کە لێرا سوکرات دەتوانێ نمونە بێنێتەوە لەسەر فڵانە پاشای تر کە ئەم پاشایە بە زوڵم ئەمە دەکا و بەڵام دواتر چی لێ دێ مەسیرەکەی چۆن یانە ئەوش دەتوانێت نمونەیەک بێنێتەوە بەرامبەر بە ئەو فەرزەن ئەگەر ڕێگاکەی ڕێگای بەڵگەکاریەکەی سوکرات وتاربێژی بوایە ئەو چی دەکرد؟ ئەویش بە هەمان شێوەی ئەو دەچوو چی دەکرد؟ دەچوو حکایەتێکی دەهێنا کە لە حکایەتەکە ئەم کابرایەی زوڵم دەکا نەتیجەکەی چیە؟ خراپ. بۆ نمونە نمونەیەکی دەهێنایەوە وەکو ئەو نمونە شەعبیانەی کە دەهێنرێنەوە کابرا دەچێت زوڵمێک دەکات دواتر خوا دەیگرێ و شتێکی لێ دێت. فەرزە نمونەیەکی ئاوا کە وابزانم زۆر جار گوێتان لەو نمونانە بووە کە هێنراونەتەوە کەسێک زاڵم بووە و حەکایەتەکە دواتر بە جۆرێکە و دواتر پێت دەڵێ ئەها سێرکەن ئەها هەر کەس زوڵمی کرد ئەوە نەتیجەکەی ئاوایە وەکو ئەم کابرایەیە ئێ لە کاتێکا لەو لاشەوە هەیە زوڵم دەکا و بەڵام هەمان نەتیجەی نییە لەبەرەوە ئەوەی وتاربێژی نا ئەو مەوزوعەی پێ دەسەلمێنرێ نە پێی ساغ دەکرێتەوە نە ڕەتیش دەکرێتەوە یانی بە بەڵگەکاری وتاربێژانە تۆ نە دەتوانی ئەو مەوزوعە ساغ کەیتەوە نە دەشتوانی ڕەدی کەیتەوە بۆچی چونکە نمونە بۆ ساغکردنەوەی ئەوەی ستەمکاری خراپە هەر نمونەت بەو شێوازە هەیە نمونەشت هەیە کە چاکە کەسەکە ینی هیچ بەڵا و تووشی هیچ بەڵایەک نەبووە بۆ خۆی بە مردنی خۆشی مردووە و هەموو زوڵم و ستەمەشی کردووە. لەبەرئەوە سوکرات دەڵێ تۆ ڕێگاکەت ڕێگای وتاربێژیە، ڕێگای دیالیکتیک نییە و لێرەوە دەیەوێت پێی بڵێ ڕێگای دیالیکتیک بەڵگەکاری بە ڕێگای دیالیکتیک جیاوازە بە بەڵگەکاری بە ڕێگای وتاربێژی. و دەبێ من و تۆ ئەم دوو جۆرە لە بەڵگەکاری لە یەکتر جیا کەینەوە و ئەو کاتە تۆ دەتوانی. ئەو مەوزوعە یەکلا کەیتەوە ئەگەر بێت و حوجەتەکانت، بەڵگەکانت بەڵگەی دیالکتیکی بوون نەک بەڵگەی وتاربێژانە. بەڵام تەبعەن ئەو دێ پۆڵس دێ ئەڵێ سوکرات بەڕاستی تۆ نێتێکی باشت نییە چونکە دڵنیام تۆش هەمان شت دەبینی کە من دەیبینم. بۆ ئەمە دەڵێم چونکە فعلەن زۆرینەی خەڵک لەوانەیە قسەیان لەگەڵ کەی دان بەمانە نەنێن کە ئەوە وایە بەڵام چییە حەسوودی بە کە تۆ حەسوودیت بەوە برد کە ستەمکارێک هەیەتی یانی چی یانی تۆ ستەمکار ستەمکاریت پێ باشە مادام حەسوودی دەبەی بەو بەو شتێک کە هەیەتی حەسوودیت برد بە دەسەڵاتەکەی حەسوودیت برد بە مڵک و ماڵەکەی بە خۆش گوزەرانیەکەی یانی چی یانی تۆ فعلەن ستەمکاریت پێ باشە بۆیە دەستکەوتەکانی ستەمکاریت دەوێ یانی دەوێت یا بە مانایەکی تر لەبەر ئەوەی دەستکەوتەکانی ستەمکاریت دەوێت کەواتە ستەمکاری خۆشیت پێ باشە بەڵام لێرە لەوانەیە کەسەکە بڵێ ئاخر دەی من دەمەوێ ئەو شتانەم دەستکەوێ بەڵام بەبێ ئەوەی ستەم بکەم یانی دەمەوێ بە شێوەیەکی ڕەوا دەسم کەوێ. دەی ئەم کەسەی کە دەڵێ بە شێوەیەکی ڕەوا دەسم کەوێ و ئەمە ئامانجەکەیەتی، هەرگیز ناتوانێ کەسێکی بە ڕەوا ئەوەی ڕەوایە ئەوە بکات. بۆچی؟ چونکە لە شوێنەکا شتێکی ناڕەوا هات و لە بەرامبەرەوا کا و ئەوە لە دەست بدا، ئەو ئیستعدادی نییە لە دەستی بدا، چونکە ئامانجەکەی ئەمەیە. مادام ئامانجەکەی ئەوەیە کەواتە ئیستعدادی لە دەستدانی نییە. لەبەرئەوە تاکە ڕێگایەک ئەمە جۆرێکە لە خۆخەڵەتاندن لە ڕاستیا کاتێک کە تۆ ئەوەت ویست ئەوە یانی فعلەن ئەوەشت دەوێت کە ئەو کەسە ئەوەی پێ دەست خستووە ینی ئەو ئەساسەی کە ئەمەی لەسەر بەندە بەڵام تۆ ئەمە دەشاریتەوە دەڵێ ئەمەیانم دەوێ بەس ئەویانم ناوێت ئا لێرەوەیە دەڵێ تۆ نیەتێکی باشت نیە و پێی وایە ڕەئی عام ئەو هینە گشتیە تەبعەن لێرەوە پۆڵس ڕاست دەکا ئەگەر ئاوا خەڵک سەیر کەی خەڵک ئەمەی دەوێ ئەوە دەشارێتەوە کە دەیەوێت بەڵام پۆلس بە ڕاستگۆیی لێرە ئاشکای دەکات دەڵێ ستەمکار خۆشبەختە بۆچی چونکە ئەوەی کە دەیەوێت دەیکات ئەوەی کە هەیەتی ئەی لەوە ئیتر خۆشبەختی هەرەوە نیە یانی پۆڵس ڕاستگۆیە لەگەڵ ئەوەی کە باسی دەکا ڕاستگۆیانە تعبیر لەو هەستەی خۆی دەکا کە خەڵکی تریش ئەو هەستەی هەیە بەڵام ئەوە دەشارێتەوە بڵێ دەیە خۆشی بە کەسێکی چاک نیشان دا و بڵێ لە عینی کاتیشا حەسوودی بە بە ستەمکارەکان بەوە دەبا کە ستەمکارەکان هەیانە دوای ئەوە بزانین سوکرات چی دەڵێ. دەڵێ پۆلسی ئازیز تۆ هەوڵ دەدەی بە ڕێگای وتاربێژی بە ڕێگای وتاربێژی کە لە دادگاکاندا باوە بەو ڕێگایە وتاربێژی کە لە دادگاکاندا باوە بۆچوونەکە هەڵوەشێنیتەوە یان بۆچوونەکەی من هەڵوەشێنیتەوە تاوان ڕێگای ئەو ڕێگا باوەی دادگاکان چییە کابرای پارێزەر دێ بۆ ئەوەی ساغی کاتەوە ئەو شتە حەقە ئەو تەرەفەی کە دیفاعی لێ دەکا دەچێ شایەتی بۆ دێنێ و کۆمەڵێ خەڵک بە شایەت دەگرێ کە ئەم کەسە ئەم شتەی بۆ نمونە نەکردووە کاتێک ئەم شایەتانە دێن شایەتی دەدەن ئێ تەواو ئەو کەسە دەرباز دەبێت ئیتر شایەتەکان درۆ بکەن ڕاست بکەن ئەوە مەوزوع نییە گرنگ ئەوەیە ئەم کەسە شایەتی هەیە کە ئەو شتە ئەگەر ئەوی تر شایەتی نەبێ کە بەرامبەرەکە شایەتی نەبێ ئەو کاتە چییە؟ ئەو کاتە شتەکە ئاوا ڕوو بەس بەرامبەرەکەش دەتوانێت شایەت دروست کا بڵێ ئەوە من شایەتم هەیە فەرەزان ئەو شتە ئاوایەکە ئەو کاتە چۆن حل دەکرێت یانی مەوزوعی شایەت حەقیقەتی شتێک ئاشکرا ناکا. مەوزوعی شایەت دەکرێ ئەوە ساغ کاتەوە کە کەسێک شتێکی ئەم بینیوێتی ئەو شتەی کردووە. بۆ نموونە کەسێک لە شوێنەکایە فیشەکێک لە دەستی دەردەچێ و کەسێکی تر دەکوژێ. ئەی ئەوانەی چاویان لێیە لە دوورەوە کە ئەم فیشەکە لە دەستی ئەو دەردەچێ ئەوی تر دەکوژێ دەتوانن تەحدیدی کەن ئایا ئەم کەسە بە عەمدی ئەو کەسەی کوشتووە یا بە. لە دەستی دەرچووە؟ ئەمە دیاری دەکرێت؟ یانی زۆر شوێن هەیە کە مەوزوعی شایەت تایە ناتوانێ یانی ئەو قەزیە ساغ کاتەوە شایەت چونکە شایەت وا دانراوە کە ئێمە ئەوەی بە چاو دەیبینین یانی کامێرا باشترین شایەتە چونکە بە دەقیقی دەتوانێت شتەکە نەقل کات فەرزەن کەسێک بە دیواری ماڵێکا سەر دەکەوێت بۆ شتێک مەبەستێکی دیاریکراو کامێرا دەیگرێ ئەم ڕسمە ماڵەکەش دێت دەڵێ ئەوە بۆ دزیکردن هاتووە لە کاتێکا دەکرێ ئەم کەسە بۆ دزیکردن سەر نەکەوتوێ بەسەر ئەو دیوارە و فعلا شایەتیش هەیە کە ئەو کەسە بەسەر دیوارەکە سەرکەوتووە بەس بەسەر دیوارەکە سەرکەوتووە بەس بۆ چی چۆن بزانین ئەمە دزی کردووە هەر بەوەندەی کە بەسەر دیوارەکە سەرکەوتووە دەکرێت بڵێن دزە یانی ئەمانە بینینێکی ئاوا بەس نییە بۆ ئەوەی بزانین ئەم کەسە لە کوێوە ئەم شتەی کردووە و حەقیقەتی ئەم کردنەی کەسەکە ئاشکرا بکەین جا ئەوەی دادگاکە لە دادگا لە ڕێگەی شایەتەوە دەکایش دەیە تەمان مەوزوعی شایەت لێرە شایەت نییە کە لەم باسە مەوزوعەکە و جەماوەرەیە کە گۆرگیاس سەرەتا حسابی بۆ دەکات دەڵێ ئەگەر بێت و وتاربێژێک لە مەوزوعێکا قسەی کرد لە مەوزوعی پزیشکیا قسەی کرد بەڵام ئەگەر جەماوەرێک لەوێ بوو نەک کۆمەڵێ پزیشک دەبن چونکە کابرا لە پزیشکی نازانێ و خەڵکیش نایزانێ ئەم کە قسە دەکا قەناعەتیان پێ دێدێن بە شتێکی پزیشکی بەڵام هیچ پزیشکێک لەوێ کە هەیە لەوێ بوونی نییە تاوەکو لە کاتێکا لەوێ بێ ئەو دەتوانێت چی بکە ئەوە ساغکاتەوە کە ئەمە وانە بەڵام بۆ کێی ساغ دەکاتەوە بۆ پزیشکێک نەک بۆ خەڵکێک کە نازانێت پزیشکی چیە یان وتاربێژێک و پزیشکێک قسە لەسەر نەخۆشیە بکەن بەڵام جەماوەرەکە نەزانن ئەمە پزیشکە و شارەزایە ئەو حسابە نەکەن ئەو کاتەوەی دەباتەوە کێ وتاربێژەکەیە وتاربێژەکە لەبەرەوە خەڵکەکە نازانن ئەم مەوزوعە چییە ئە وتاربێژەکەش نازانێ دکتۆرەکە دەزانێ بەس دکتۆرەکە کە دەزانێ کۆمەڵە شت باس دەکا ئەسڵەن خەڵکەکە هەر بەلایە ناچێ ئەمیش بەدڵی خەڵکەکە قسە دەکا ئەوە دەتوانێ ئەوە ساغ کاتەوە کە ئەو شتە ئاوا بێ چاکە هەلێرا جەماوەر دەور دەبینێ جەماوەرێکی غافڵ دەور دەبینێ لە سا یەکلاکردنەوەی ئەو مەوزوعانە لێرە شایەتەکە مەبەست لە چییە لەم جەماوەرەیە جا لێرەش ئەو باسی ئەوە دەکات دەڵێ بە ئەم مەوزوعانە مەوزوعی عەدالەت و فلان و ئەمانەی کە دەرکردن بە ڕاستی ئەم شتانە لە ڕاستیا شایەت و ئەوانە هیچ سوودێکی نییە بۆچی چونکە ئەمانە ئێمە دەبێ خۆمان پێی بگەین ئەمە کارێک نییە کەسێکە کردبێتی بڵێن وەڵا بینیمان کردی یان نەیکردووە شتێکی بینراو نییە تۆ دەڵێ عەدالەت چییە ڕەوا چیە؟ شتێک بە چی ڕەوایە؟ ئەمە بە چی تۆ بە ئەمە شتێک نیە بیبینین مشاهدە بکرێت تا تۆ شایەتێک بێنیت کە مشاهدەی ئەو شتەی کردووە یانی بینیوێتی لەبەرئەوە ئەمە ڕێگایەکی تر هەیە بۆ ساغکردنەوەی ئەم مەوزوعە بۆیە سوکرات دەڵێت تۆ شایەت دێنیتەوە تەبەن ئەم حکایەتە چییە کە ئەو هێناوێتی ئەم حکایەتە شایەتە بەڵام شایەتێکی ساختەیە بۆچی چونکە ئێمە نازانین ئەرخیلاوس خۆشبەختە یا نا خۆی نەهاتوەتە ناو بوارەکەوە بۆمان ساغ بێتەوە ئەرێ خۆشبەختە یا نا بەڵام خەڵک وای دەبینێ کە خۆشبەختە و تەسەوری عامەی خەڵک لەسەر ئەو خۆشبەختە چونکە هەر شتێکی بوێ دەتوانێ بیکا یانی ئەمە ڕەبتە هەر بۆ پێناسەیەوە کە مادام من هەر شتێکم ویست لە ژێر دەستما بێ ئەوە یانی خۆشبەختم کاتی ئێمە وا بیرمان کردەوە ئەمە خۆشبەختی لێرایە کە هەر شتێکمان ویست یەکسەر حازر بێ لەبەر دەستمانە ئەوە حەتمەن ئەو کاتە دەڵێن ستەمکاری باشە چونکە ستەمکار دەتوانێت بگا بەوەی کە شتێکی ویست لەبەر دەستیا بێت و کەسێکی بۆ نمونارە و ستەمکاران کەسێکی وەکو سەدام یا کوڕەکانی بۆ نمونە خەڵک حەسوودی پێ دەبردن کە لەو ناز و نیعمەت و لەو دەسەڵات و لەو شتان یانی ئەوە شتێک بوو وەکو بڵێی جێگەی حەسوودی بردنی خەڵک بوو لە کاتێکا ئەو دیوەی تری ئەمیان نەدەبینی کە هەیە ئەمە تەمان ئەگەر ئینتان کردبێ لە حکایەتی کوشتنی باوکی فرۆیدیشا هەیە کە. براکان باوکەکە دەکوژن لە لایەکەوە حەسوودی بە باوک دەبەن کە لە لایەکیشەوە ڕقیان لێیەتی. باوکەکە دەکوژن بۆ ئەوەی ئەوەی باوکەکە هەیەتی ئەمانیش ببن بە خاوەنی. لەبەرئەوە ئامانجەکە لێرە چییە؟ ئامانجەکە ئەو شتانەیە کە ئەو کەسە هەیەتی. کاتێک ئێمە ژیانمان کورت کردەوە لەوەی کە ئەو شتانەمان هەبێ ئاوا بین، ئەو کاتە حەتمەن شایەتمان زۆر دەبێ، چونکە خەڵکێکی زۆر ئەمەی بە چی وەرگرتووە؟ بە ئامانج وەرگرتووە لە ژیانا. ئیتر گوێی لێ نییە ئەوەی چۆن دەست کەوێ ئەوە مەوزوعی نییە، بەس گرنگ ئەوەیە دەستی کەوێت. جا لێرە سوکرات باسی ئەوە دەکات کە تۆ شایەتێکی زۆرت هەیە لەسەر ئەمە و دەتوانی یەک دنیا شایەت بێنیتەوە بۆ ئەمە کە کاندێ ناو دێنێ لە پەرەگرافەکە، جا پەرەگرافەکە تۆزێ درێژە من هەوڵ دەدەم هەمووی ناخوێنمەوە بەس هەندێکی ئەوەی کە زەرورە دەیخوێنمەوە. ئەڵێ وتاربێژ هەمیشە پێی وایە گەر توانی شایەتێکی زۆر لەو کەسە شایەتێکی زۆر لە بەرژەوەندی مەسەلەکەی خۆی کۆبکاتەوە ئەوە دەتوانێت بەسەر ئەو نەیارەی خۆیدا زاڵ بێت کە تەنها شایەتێکیشی نییە. بەڵام ئەم جۆرە بەڵگەکاری بۆ بۆ ئاشکراکردنی حەقەتی هیچ بەهایەکی نییە. یانی هێنانەوەی شایەت لەم گفتوگۆیەی منە کە من و تۆ کە گفتوگۆیە دیالێکتیکە بەڕاستی ئەم بەڵگانە ناخۆن ئەم بەڵگانە بەڵگە نین. ئەڵێ ئەگەر تۆ بێت ئیتر باسی ئەوە دەکات دەڵێ تۆ دەتوانی بچی فلانە کەس لەناو شاری ئەسینا بە بێگانە و بە خەڵکی ئەسیناوە بیانێنی و بیکەیت بیانکەیتە شایەت لەسەر ئەم مەوزوعە ئەگەر هەر هەمووشیان بێنی ئەوە بەڕاستی من تەسلیم نابم. بۆچی؟ چونکە تۆ دەتەوێت بە کۆمەڵێ شایەتی ساختە بە کۆمەڵێ شایەتی ساختە یانی چی؟ ئەم شایەتە ساختانە کێن؟ ئەوانەن وا تەسەور دەکەن ئەو شتان ئاوا بن خۆشبەختن بەڵام بەبێ ئەوەی ئەوەیان تاقی کردبێتەوە کە ئایا خۆشبەختن یان نا، ئەم فکرەی کە هەیانە دروستە یان نا. لەبەرئەوەی ئەمە کە ئاوایە فکرەکەیان تاقی نەکردووەتەوە، کەواتە چییە؟ کەواتە ئەو شایەتانە لەم مەوزوعە چین؟ شایەتی ساختەن. چونکە لەسەر ئەساسی زانین شایەتی نادەن. وەڵا لەبەرئەوە تۆ دەتوانی ئەگەر بچی شایەتیش کۆکەیتەوە هەمووی دێن شایەتیت بۆ دەدەن، چونکە ئەوانی تریش هەر وەکو تۆ بیر دەکەنەوە، پێیان وایە ئەرخیلاوس کە بە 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 ستەم ئەو دەسەڵاتەی کەوتۆتە دەست لەبەرئەوەی ئێستا هەر شتێکی بوێ دەیکات و ئەوەی حەزی لێیە دەیکا خۆشبەختە ئەوانیش هەر لەگەڵ دێن شایەتیت بۆ دەدەن کە مەوزوعەکە وایە یعنی ئەو ئەوەی کە من دێڵێم شایەتی دەدەن ئەوەی کە من دێڵێم ڕاست نییە یعنی ستەمکار بەدبەختترە لە ستەم لێکراوە ئەڵێ وابزانم گەر هەموویان شایەتی نەدەنەوە زۆرینەیان شایەتی دەدەن یانی لەو خەڵکە تۆ دەتوانیت بۆ شایەتیدان دژی ئەوەی ئەو ڕاستیەی ئەو ڕاستیە فلانە کەس و فلانە کەس و ئیتر کۆمەڵێ ناو دێنێت کە دیارە خانەدانەکانی کەسە مەوسوقەکانی ئەسینە ئەڵێ دەکرێتەوە ئەو کەسانەی کە خەڵک متمانەی پێیانە تۆ ئەوانە بێنی بکەیتە شایەت لەسەر ئەوەی کە ئەوەی من دەیڵێم ڕاست نییە بەڵام لەگەڵ ئەوانەشا لەگەڵ ئەوەشا ئەگەر هەموو ئەو خەڵکەش بڵێ ڕاست نییە من تەسلیم نابم بۆچی چونکە شایەتی ئەوان ناتوانێ ئەم قەزیە هەڵوەشێنێتەوە ئەمە لە شوێنێکی تر هەڵدەوەشێتەوە بە بەڵگەی تر هەڵدەوەشێتەوە بۆچی ئەڵێ چونکە ئێمە دەزانین زۆر مەسەلە هەیە ناڕاستیەکەی بە کۆمەڵێ شایەتی ساختە سەلمێنراوە، شتەکە خۆی ڕاست بووە بەڵام کۆمەڵێ خەڵک هاتووە شایەتی داوە لەسەر ئەوەی ئەو شتە ناڕاستە، بەمە شتەکە سەلماوە کە وانیە و لە کاتێکا لە خۆیا وایە یانی شتەکە خۆی وایە مادام مەوزوعی شایەت ئەگەر بۆ جارێکیش بێ تووشی ئەم غەڵەتەمان دەکا کەواتە وەکو حجەتێک ئێمە ناتوانین وەریگرین. تەبعەن ئەمە لێرە دەچێتەوە سەر ئەو بنەما دیکارتیە کە لە وانەکەی پێشووا باسم کرد. هەر شتێک ئەگەر بۆ جارێکیش ئێمەی خەڵەتان ناکرێت بیکەینە بنەمای ڕاست و دروستی شتێک. لەبەر ئەوە مەوزوعی شایەتیدان هیچ زەمانێکی تیا نییە کە ئەم شایەتانە فعلەن ڕاستی ئەو شتە ئاشکراکەن. ئەگەر زەمانی تیا نییە بۆچی؟ چونکە شایەتی درۆ. خەڵک کراوە بە شایەت و شایەتی ساختەش دراوە. مادام شایەتی ساختە هەیە، کەواتە ئێمە ناتوانین وەکو بەڵگەیەکی یەکلاکەرەوە وەک گومان هەڵنەگر ئێمە مامەڵە لەگەڵ چی بکەین؟ لەگەڵ شایەتا بکەین وەک بەڵگە. فەرزەن لە نمونەی نەکە ئەوەی کە کەسێک سەر دەکەوێت بەسەر دیوارەکە دراوسێکە دەبینی دراوسێکە دەتوانێت بچێ شایەتی بدا لەسەر ئەوەی کە بینیم لەسەر دیوارەکە هات ئەم دی هات ئەم دی بەس ئەم دراوسێیەکە وتی هات دزی بکا ئەوەی تر لە حدودی زانینی ئەوانی ئەوە یانی شتانێکی تر هەیە کە شایەت ئێمە بە بینین ناتوانین بیزانین لە ڕاستیا هەر بە کامێرا بێنە تەسویری ڕووداوێک بکە هەر یەکە بێت تەفسیری بکە لێکدانەوەی بۆ بکە چەنا لێکدانەوە هەڵدەگرێت هەر جوڵەیە لەو جوڵانەی کە خەڵک لەویا دەکرێت هەر یەکەیان لێکدانەوەیەکی جیاواز هەڵدەگرێت مادام لێکدانەوەی جیاوازی هەڵگرت کەواتە ئێمە نەمانتوانیوە فعلەن ئەو ڕووداوە وەک ئەوەی کە هەیە بزانین چییە و چۆنە لە کاتێکا وێنەکەش لە پێش چاومان هەیە. تەمەن ئەمانە زۆرین دەکرێن جاری وایە تۆ ڕووداوێکی ناخۆش دەخرێتە سەر شاشە تەسویر کراوە و دادەنرێ ئیتر خەڵک بۆ خۆی قسە دەڵێ بەبێ ئەوی بزانن ئەم ڕووداوە ئەرێ لە کوێوە ڕوویداوە و چۆن ڕوویداوە و چییە و هەر ئەوەندەی کە ڕووداوەکە هینا ناڕەحەتە و قێزەونە و چزانم جۆرێکە خەڵکەکەی تر بۆ خۆی دەچێتە تەرەفی یانی تەرەف گیری دەکات وە شتانێک هەیە دەیڵێ کە ئەمەی بینی ئەی ئەمانە ئەم خەڵکەی کە ئاوا بەو شکڵە بە سۆز و حەماسەت و ئەوانەوە لەگەڵ ئەو شتانە مامەڵە دەکەن و تەسیر زوو بە ئاسانی تەسیریان لێ دەکرێت ئەوانە چۆن بتوانین ئەو شایەت چۆن دەزانن کە ئەو شتە چییە و لە ئەساسا چی بووە تەمەنەوە دوایی نمونەیەکی تریش دێنێتەوە ئەمجارە نمونەکە هەر بە شێوازی وتاربێژی نموونەیەکی تر دێنێتەوە بۆ ساغکردنی مەسەلەکە، نموونەکە وەزعێکی زۆر ترسناک دێنێتە پێش چاوت و بۆ ئەوەی تەسیر لەسەر هەست و سۆز و ترس و ئەو شتانەت بکا کە ئەمە دێنێتە پێش چاوت و تۆ فعلەن دەیبینی لێی دەسڵەمیتەوە چونکە زۆر ئازاراوی و ناخۆشە بەمە دەیەوێت کە بەم ئازار و ئێش و ئازارەی کە تۆ بە بینینی ئەو شتە هەستی پێ دەکەی دەیەوێت وات لێ بکا بڵێ ئەها ئەگەر مەزلوم بی ئاوا دەبێ ئازار بچێژی ئەوە وەزعتە لەبەر ئەوە زاڵم بی باشتە تا مەزلوم ئەمەش مەوزوعی هەر هەست جوڵاندنە کە لە ڕێگەی هەستەکانەوە ئەو کاریگەریە دروست دەکا ئەویش مامەلە لەگەڵ هەستی خەڵکا دەکا چونکە زۆرینەی خەڵک هەستەکانیان حوکمیان دەکەن و لێرەوە کاتێک خەڵکەکە هەستەکان حوکمیان دەکەن لە ڕێی هەستەکانەوە ئەو شتە بەڕاست دەزانن ئەو کاتە ئەو شتە دەبێت بەڕاست ئەگەر ڕاستیش نەبێت لەبەرئەوە وتاربێژی ئیش لەسەر هەست دەکات با بزانین دوای ئەوە دەگاتە چی تاوان لێرە سکرات دەڵێ تۆ ئەگەر ئەمەش بکەی هەموو خەڵکی سینا بێنی ئەگەر زۆری نەشیان شایەت شایەتی بدەن لەسەر ئەوە یا زۆرینەیان بڵێن ستەمکار بەدبەخت نییە یانی ئەو ئەوەی کە سوکرات دەڵێ بەدبەختە ئەوان بڵێن بەدبەخت نییە ئەڵێ تۆ بەمە هیچت نەکردووە بەمە نەتوانیوە من بگەێنی بەڕاستی هیچ شتێک لەبەرەوە تاکە شتێک کە من شایەتی لێ وەردەگرم تۆیت و تۆش بۆ ئەوەی بگەی بەڕاستی شتەکەت دەبێ شایەتی من بەدەست بێنی نەک شایەتی ئەوانی تر بۆچی چونکە ئەم دوانەی لە دیالێکتیکان لە ناو بیرکردنەوەمان و لە ڕێگەی ئەم بیرکردنەوەشەوە دەگەن بە چی؟ دەگەن بە ڕاستی شتەکە. لەبەرئەوە دەبێ شایەتەکە دەبێ ئەم دوانە پێکەوە بگەنە یەک حەقیقەت. و ئەم دوانە پێکەوە دیالێکتیک دەکەن. لە دیالێکتیکا تۆ فکرەیەکت نییە کە دیفاعی لێکەی بتەوێ بە جێگیری بیهێڵیتەوە. لە دیالێکتیکا لەگەڵ ئەوەی کە عەقڵ کۆمەکیت دەکات شتەکانت بۆ ڕۆشن دەکاتەوە، ئەوەی کە لە سەرەتا بە ڕاستت زانیوە وەکو گریمانەیەک لەوانەیە هەڵوەشێتەوە. کە هەڵوەشایەوە بەرە بەرە عەقڵ ڕێنوێنی دەکا بەرەو چی؟ بەرەو ئەوەی کە ڕاستە. ئەو کاتە کە هەردووکیان بە عەقڵ بە بیرکردنەوە پێی گەیشتن ئەو کاتە هەردووکیان شایەتی دەدەن لەسەر ئەوەی کە ئەوە ڕاستە. ئیتر ئەوە هی هەر کامیان بێ کێشە نیە یانی ئەوە سەرەتا کامیان گریمانەی کردووە. یانی بۆ نموونە سوکرات دەڵێ ستەمکار بەدبەختە، بەڵام پۆڵس دەڵێ ستەمکار خۆشبەختە. تەبعەن هەم قسەکەی گۆرگیاس لێرە گریمانەیە، یانی وەکو وایە بڵێی گریمان ستەمکار بەدبەختە. هەم ئەوەی پۆڵسیش گریمانەیە، گریمان ستەمکار خۆشبەختە. ئەی چی ئەم گریمانەیە دەکاتە حەقیقەت؟ بەڵگەکاری و بیرکردنەوە لەم مەوزوعە لەگەڵیا بڕۆین بە عەقڵ خۆمان پێی بگەین تاوەکو دەگەینە ئەوەی بزانین فعلەن کامیان ئەمە کامیان حەقیقەتە. تەبعەن ئەو وەسیلانەی کە بەدەستمانەوەن بۆ ئەوەی بگەینە حەقەتی ئەم شتانە لە ڕاستیا خۆمانین. هەر لەناو خۆمانا خۆمان کاتێ بەناو ئەو مەوزوعانە دەڕۆین خۆمان وەکو ستەمکارێک دەبینینەوە و ئەو شتانەی کە لەلامان دروست دەبێ لە ڕێگەی ئەمەوە ئێمە دەتوانین بگەین بەوەی ئایا ستەمکار خۆشبەختە یا نا. لەبەرئەوە لێرە تەنها تۆ پێویستت بە چییە؟ پێویستت بە چالاککردنی ئەو هەست و شتانەیە کە لەناوتا هەیە و لەگەڵ بیرکردنەوەتە. کاتێک کە ئەم شوێنە چالاک دەبێت و دەچیت فعلەن ڕاستی شتەکە دەبینی، ئەو کاتە بە بینینی هەست دەکەی کە فعلەن خۆش بەختە ستەمکار بە گشتی خۆشبەختە یا خۆشبەخت نییە. ستەمکار مرۆڤە. مرۆڤێکە دەبێتە ستەمکار. ئێمەش مرۆڤین. هەر یەکەمان مرۆڤە. ئەم مرۆڤەیە ئەگەر ستەمکاری خۆشبەختی تیا بێ هەستی پێ دەکات. یانی هەست کردن بە خۆشبەختی ستەم بەوەی کە ستەمکار بی خۆشبەختە هەست بە خۆشبەختی بکەی کە ستەمکاری ئەمە هەستێکە لە ناو ئێمە دروست دەبێت چۆن ئێمە هەست دەکەین شتێک تاڵە هەمومان هەستی پێ دەکەین تاڵە ئەگەر ستەمکاریش تاڵ بوو ئەوە هەر کەسێک دەتوانێت هەستی پێ بکات تاڵە یا تاڵ نییە ئەگەر بێت و ستەمکاریش نەبێت یانی بەوی نا نەڕۆشتبێت کە بەڵام خۆ بەلایەنی کەمەوە ئەگەر لە ژیانیشیا بێ ئەگەر لە قۆناغێک لە قۆناغەکانیا بێ زوڵمێکی کردووە و ئەو هەستەی تیا دروست بووە کاتێ زوڵم دەکا ئەو هەستە چییە مادام ئەم سمپڵەی پێیە ئەم ئەم نموزەجەی پێیە دەتوانێت لە ڕێگەی ئەمەوە چی بکە بگات بەوەی ئەمە گەورە بکا دواتر هەست بەوە بکا کە ئەوەی هەیە خۆشبەختی دەکا یا نا لەبەرئەوە سوکرات دەڵێ بۆ ساغ بوونەوەی ئەم مەوزوعە ئیلا نا یانی تۆ دەبێ ئیعتیماد بخەیتە سەر خودی خۆت خۆت ببینەرەوە وەک ستەمکار بزانە فعلەن خۆشبەختی یا خۆشبەخت نی کە خۆت بینیەوە لەو حاڵەتە هەموو شتەکان بەس ڕۆشن بوون لەلا چونکە پێشتر بە پۆڵس دەڵێ پۆڵس دەڵێت تۆ یانی پێت خۆش نیە ببی بە ستەمکار ئەویش دەڵێت نەخێر ئەگەر ستەمکار ئەوەی کە من دەزانم ستەمکار چیە تۆش ئەوە بزانی یانی ئەو کاتە کە هەموو دیوەکانی ڕۆشن بوویەوە ستەمکاری بۆمان ئەو کاتە دەتوانین بزانین ئەرێ ئێمە ستەمکار بین خۆشبەختین یانە سوکرات تەبان دێ چی دەکا ئەو دیوانەی کە بەهۆی تاریکی بەهۆی نادیاریانەوە وای لە پۆڵس کردووە بەهۆی نادیاری ئەوانەوە لە ستەمکارا یانی ستەمکار بە خۆشبەخت بینێ سوکرات دێ چی دەکا ئەو شوێنانەی بۆ ڕۆشن دەکاتەوە کە ڕۆشن بوویەوە ئەو کاتە ئەو شوێنەش ڕۆشن بوویەوە ئەمەش هەیە ئەو کاتە ئێمە دەتوانین بگەینەوە کە بزانین فعلەن ستەمکار بین خۆشبەختین یا خۆشبەخت نین.